سڵاوتان لێبێ، بەیانیتان باش. ئەمڕۆ باسی بابەتێکی گرنگ ئەکەین کە ئەویش هەناوبینی کۆڵۆنە. بزانین بۆ کێ بکرێ، چۆن بکرێ، کەی بکرێ. ڕەنگە کەم تا زۆر هەریەکەمان کە باسی هەناوبینی ئەکرێ ترسێکمان هەبێ کە ئایا ئەمە ئازاری ئەبێت یاخود ناڕەحەتیەکانی چیە و یاخود ئەگەر بکرێ دوای ئەوە هیچ ماکێک بە جێ هێڵێ یان نا. بۆ مەبەستە میوانداری بەڕێز دکتۆر سەرکەوت ڕەوفمان کردووە کە پسپۆری وردی هەیە لە هەناوبینی و نەخۆشیەکانی هەرس و جگەر. دکتۆر بەخێر بێیت. پێمان بڵێ هەناوبینی بە شێوەیەکی گشتی بە بەنج ئەکرێ یا بە بێ بەنج بۆی تۆزێ خەڵک نەترسێنین. زۆر سپاس و دواتریش سپاس بۆ بەڕێزت دواتریش پێمان بڵێ چ کار پێویستە بکەین. بەڵێ زۆر سپاس کاک تۆ گیان. لە ڕاستیا هەناوبینی کۆڵۆن واتە نازوری کۆڵۆن وا باشترە کە بە بەنج و دەرمانی ئازارشکێنەوە بکرێت چونکە کاتێکی درێژتر و زیاتری ئەوێ وەک لە نازوری گەدە و دوانزەگرێ هەم بۆی نەخۆشەکە بە ئیسراحەت و بەبێ ئازار کردارەکە ئەنجام بدات هەم بۆی پزیشکەکەش زۆر بە باشی بتوانێت پشکینەکەی ئەنجام بات. لە ڕاستیا هەناوبینی کۆڵۆن واتە نازوری کۆڵۆن کۆمەڵێک حاڵەتی هەیە، کۆمەڵێک کاتی خۆی هەیە کە گرنگە نەخۆش بیکا. هەموو کەسێک کە تەمەنی سەروو 40 بۆ 45 ساڵ بێت وا باشترە نازوری کۆڵۆن ئەنجام بات بۆ دەستنیشانکردنی پێشوەختەی شێرپەنجەی کۆڵۆن و ڕێکە. ئەمە ئەگەر هیچ نەخۆشیکیش لە خێزان و لە خۆشیا نەبێت؟ بالزبط ئەگەر هیچ نیشانەیەکی نەبێ و هیچ نەخۆشیەکیشی نەبێت. لە 45 ساڵی پێویستە بکرێ؟ لە تەمەنی 45 ساڵی بەرەو ژوور ئەبێ بکرێت. ئەمە پرۆگرامێکە کە لە زۆربەی وڵاتانی ئەوروپا و وڵاتە پێشکەوتووەکانا جێبەجێ ئەکرێت کە ئەمە زۆر زۆر گرنگە لە وڵاتی خۆمانا بەداخەوە ئەم ئەم سیستمە ئەم پرۆگرامەمان نییە بە هۆی بوونی کۆمەڵێک کێشەی داری کراوە کە ڕەنگبێ لە ئێستایا چارەسەری تۆزەک قورس بێ بەڵام زۆر گرنگە جێبەجێ بکرێت. باشە. ئەو کەسانەشی کە نیشانەیان هەیە کۆمەڵێک نیشانەمان هەیە پێویستی بە نازوڕی کۆڵۆن هەیە لەوانە. بوونی خوێن لە کۆمەوە، ئەو کەسانەی کە بە بەردەوام خوێن دانێن تر ئایا خوێنەکە کەم بێ زۆر بێت؟ بەڵێ بەس ئەمەوێ لێرە پرسیارێ بکەم بەر لەوەش ئەمەوێ بە بینەرانی خۆشەویست بڵێم ئێستا لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک و لە ڕێی page ی فەرمی کوردساتەوە ئێمە بەرنامەکەمان بە live ئەڕوا و ئێوە ئەتوان لەوێ comment بنووسن و پرسیارەکانتان بگەیەنن بە دکتۆر و ئێمەش وەڵامی وردتان بۆ وەرگرین. دکتۆر پێم بڵێی کە باسی واکەی خوێن لە کۆمەوە بێت بۆ ماوەیەکی دوور و درێژ یاخود چەند ڕۆژێک ئەگەر ئەو حاڵەتە بەردەوام بێ ئەشێ پێویست خۆی لە ڕاستیا خوێندانان لە ڕێگەی کۆمە ئەگەر درێژخایەن بێت و ئەگەر بەردەوام بێ یاخود پچڕ پچڕ و ناوبەناو بێت هەردووکیان هەر کێشەن بەڕاستی زۆرینەی زۆری هۆکارەکان هۆکاری سەرەتایی و لاوەکین لەوانە بوونی قڵیشی ناو کۆم، بوونی ماسیری، بوونی برینێکی بچووک بەڵام ئەمە ئەوە ناگەیەنێت کە تۆ نەچی بەدوایە و گوێی نەیەیتێ بەڕاستی. وە وا باشترە نەخۆش خۆی لێکدانەوە بۆ ئەو خوێنە نەکات خۆی یا چواردەوری بڵێ وەڵا تۆ مایەسیری دێ و دەرمانی کوردەواری یاخود دەرمانێکی لابەلا بەکار بێنە بەبی ئەوەی پزیشکی پسپۆڕی ورد بیبینێ لەو بوارەیە. بەڵێ بێگومان خاڵەکانی ترت ماوە بەس هەر لەسەر ئەو بابەتی مایەسیریە ڕادەگرم هەندێ جار هەندێ کات بیستومانە بەداخەوە ئەڵێ ئەو کەسە مایەسیری هەبووە دوایی نەشتەرگەری بۆ کراوە و ئنجا نازۆریان بۆ کراوە و دەرکەوتووە کە شێرپەنجەی هەبووە. ئێستا ئەو بابەتە چی لێ هاتووە؟ هەموو مایەسیریەک پێویستی بە نازوور هەیە یان نا؟ ئەم پرسیارێکی زۆر بەجێ و زۆر زۆر گرنگە. زۆر بەداخەوە ئێمە ڕۆژانە، هەفتانە نەخۆش ئەبینین دوو جار سێ جار عەمەلیاتی نەشتەرگەری مایەسیری بۆ ئەکرێت بە بی ئەوەی نازووری کۆڵۆنی بۆ کرابێ کە ئەمە ئەمە زۆر کارەساتی دروست کردووە. چەند جار هۆکاری دروست بوون و دووبارە بوونەوەی مایەسیرەکە بریتی بووە لە گرێیەک، شێرپەنجەیەک لە کۆڵۆنیا. کە ئەمە کێشەیەکی یاسایی و بەڕاستی زانستییە کە پزیشکی نەشتەرگەری گشتی هەستێ بە ئەنجامدانی نەشتەرگەری مایەسیری بۆ نەخۆشێک بەبێ ئەنجامدانی هەناوبینی، وا باشترە هەموو کەسێک پێش ئەو نەشتەرگەرە نازوری کۆڵۆن بکات بۆ ئەوەی پزیشکەکە و نەخۆشەکەش دڵنیان بێتەوە لەوەی کە هۆکاری ئەمە هۆکاری مەترسیدار نییە. بەڵێ. ئەو حاڵەتانەی تر کە پێویست بە نازوری کۆڵۆن ئەکات چین بەدەر لە خوێندانان؟ بەڵێ. خاڵی دووەم بریتیە لە بوونی ئازار، بە تایبەتی ئازاری بەشی خوارەوەی سک. لە ڕاستیا تۆ ناتوانیت ئازاری شێرپەنجەی ڕیخۆڵە جیاکەیتەوە لە ئازاری نەخۆشەکانی تری کۆڵۆن کە هەموویان تێهەڵکێشن بە یەکەوە. لە نیشانەی وروژانی کۆڵۆن و برینی کۆڵۆنی درێژخایەن و شێرپەنجە زۆر جار ئازارەکان تێکەڵە، بەڵام کۆمەڵێک نیشانە هەیە کە لەگەڵ نیشانەکانی ترا دەرخەری بوونی شێرپەنجەی کۆڵۆن، لەوانە دابەزینی کێشی زۆر بەبێ بوونی هۆکارێکی دیاریکراو. ئەمە نەخۆشمان هەیە 5 کیلۆ، 10 کیلۆ دابەزێ لە ماوەی مانگێکە، لە ماوەی 40 ڕۆژە بەبێ. ئەوەی ڕێجیم کا، بەبێ ئەوەی ڕیازە بکا، بەبێ ئەوەی هیچ کێشەیەکی هەبێ. واتە دابەزینی کێش یەکێکە لە یەکێکە لە نیشانەکانی بەبێ ئەوە بزەبت وایە. کێشەیەکی تر بریتیە لە کەمخوێنی بە تایبەتی لە پیاوانە، پیاوان نابێت کەم خوێن بن، هەر پیاوێک بینی کەم خوێن بوو هیچ کاتێک نابێت کەم خوێن بێت، هەموو کەم خوێنێک لە پیاوە ئەبێ بەدواداچوونی وردی بۆ بکرێت، یەکێک لە سەرچاوەکان ڕەنگ بێ کێشەکانی کۆڵۆن بێت و خانمانیش لە دوای نەمانی سوڕی مانگانەیان بە تایبەتی زۆر گرنگە بەدواداچوون بۆ ئەو بابەتە بکەن. باشە. نیشانەی تر وەکو سکچوونی درێژخایەن ئەگەر خوێنی پێوە بێ و ئەگەر خوێنیشی پێوە نەبێ یاخود کەسێک لە تەمەنی 40 ساڵیە هیچ کێشەیەکی نەبووە بۆ ماوەیەکی کاتی و لە سەرەتایەکی تازە قەبزە بێ ماوەک دواتر تووشی سکچوونە بێ یانی رێڕەوی دانیشتنی ئەگۆڕێت فەترێ قەبزە فەترێ سکچوونی هەیە ئەمانیش پێویستیان بە نازووری کۆڵۆن هەیە و ئەو کەسانەی کە ئیشتیای خواردنیان نامێنێ و زۆر ئەڕشێنەوە، ئەمانیش بە شێوەیەکی گشتی وا باشترە نازووری کۆڵۆن ئەنجام بەن. بۆ ئەو کەسانەی کە لە عایلەکەیانا لە دایکی یاخود باوکی، خوشکی، برای، مناڵەکانی تووشی شێرپەنجەی کۆڵۆن بوون وا باشترە هەموو عایلەکە هەموو ئەندامانی خێزانەکە هەستن بە ئەنجامدانی نازووری کۆڵۆن. هەر کەسێک لە عایلەکە بۆ نمونە برایەکی تووشی خوا نەخواست تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبێ، ئەبێ هەموو ئەندامانی خێزانەکەیان 10 ساڵ لە خوار تەمەنی ئەو کەسەوە هەستن بە ئەنجامدانی نازوورەکە. واتە گەر ئەو لە 50 تووش بووبێ ئەبێ ئەمان لە چلا ئەبێ هەموو مناڵەکانی لە 40 ساڵ بەرەو یانی تر لە 40 ساڵیەوە دەست پێ بکەن. ئەگەر کەسێک لە عایلەکە لە 30 ساڵیا تووش بوو ئەبێ هەموویان لە 20 ساڵیەوە دەست کەن بەو نازوورە. با باسی مناڵیش کەین، نازوور لە مناڵا کەی بکرێت؟ خۆی لە ڕاستیا ئێمە وەکو پزیشکی پسپۆڕی وردی مناڵ ئێمە تایبەتمەند نین بەو بەشەوە، بەڵام لە مناڵیشا پێویستە بە تەئکید کۆمەڵێک نیشانە و هەمان ئەو نیشانانەی بەڕێزت هەمان ئەو نیشانانەی کە لە گەورە هەیە لە مناڵیشا پێویستی پێیەتی بە تەئکید وایە. زۆر باشە دکتۆر بۆچی خەڵک لە نازوور ئەترسێ؟ ئایا ئەوەیە دەرەنجامێکی خراپی هەبێ و حەز بکا نەیزانێت یاخود ئازارێکی زۆری هەیە و بەرگە ناگرن هەندێکیان یاخود یانی ڕەنگە ترسەکە زۆر واقعی نەبێت. دەست خۆش بۆ پرسیارە، بەلای من گرنگترین پرسیار ئەو پرسیارە بوو، من لێرەوە ئەمەوێ کۆمەڵێک هەڵە تێگەشتن دەربارەی نازووری کۆڵۆن ڕوون بکەمەوە بیخەمە ڕوو. هەڵەی یەکەم ئەوەیە کە خەڵکێکی زۆرمان هەیە ئەڵێ من تووشی شێرپەنجەی کۆڵۆن نابم لەبەرەی گەنجم لەبەرەی هیچم نییە. تەبعەن ئەم بۆچوونە زۆر هەڵەیە، بۆچی لە وڵاتێکی پێشکەوتوو وەکوو ئەمەریکایە لە 20 کەس یەک کەس تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبێ لە تەمەنی 50 بۆ 70 ساڵی، چ جای تۆ لە وڵاتی خۆمانا بەڕاستی بەو شێوازی ژیانە کە بەردەستە و جێبەجێ ئەکرێ. هەڵەی دووەم بریتیە لەوەی کە ئەڵێ من هیچ نیشانەیەکم نیە بۆ بێم نازووری کۆڵۆن بکەم، زۆر جار نەخۆش مناقەشەی ئەو لەگەڵ ئێمە ئەکا، بەداخەوە. بەڕاستی بوونی نیشانە، ئەو نیشانانەی کە باسمان کرد لە نموونەی خوێن بینین و دابەزینی کێش و ئازار و ئەمانە، ئەمانە عادەتەن لە نەخۆشی پێشکەوتووی شێرپەنجەیا ئەبینرێت، یانی کە نەخۆشەکە قۆناغێکی مەترسیداری تێپەڕانووە ئەنجا ئەو نیشانانە دەرەکەوێت. ئێمە گرنگی نازوور لەوەیە کە تۆ پێشوەختە دەستنیشانی نەخۆشیەکە بکەی بۆی نەیەڵی فریای وەزعەکە بکەی فریای چارەسەر بکەی. بۆچی؟ چونکە خۆشبەختانە شێرپەنجەی کۆڵۆن شێرپەنجەیەکە preventable ە، واتە ئەتوانرێ ڕێگری لێ بکرێ پێش ئەوەی تووش بی. و بنەبڕیش بکرێ. بالضبط ئەتوانی لە قۆناغە سەرەتایەکانا چارەسەر بکرێ. چارەسەری زۆر باشمان هەیە، نەخۆش ئەتوانێ زۆر بە باشی بژی. لە قۆناغی یەکا ئەگەر بێت و چارەسەر بکرێت نەخۆشەکە یانی 90% وەکو کەسێکی تەبیعی ئەژی، وەکو کەسێکی ئاسایی ئەژی. بەڵام بە عەکسەوە ئەگەر لە قۆناغی چوارا تۆ دەست کەی بە چارەسەر و ئەو کاتە فریای بکەی زۆر ئەستەمە چارەسەر. باشە ئەمەوێ فریای کۆمێنتی ئەو بینەرانەش بکەوین کە پرسیاریان کردوە پرسیارێک هاتووە کەسێک کە تەمەنی 34 ساڵە ئەڵێ نازوڕم کردووە مایەسیریم نییە جا ڕەنگە نازوڕی تەواوەتی نەکردبێ هەر بەشی دیوی ناوەی کۆمی کردبێ مادام بڵێ مایەسیریم نییە ئەوە بەڕێزت باشتری زانی بەس ئەڵێ ئەو ڕۆژانەی کە زۆر بجوڵێم ئازاری سکم بۆیەت و خوێنیش دائەنێم. تەمەنی 34 ساڵ. لە ڕاستیا من نازانم نازۆرەکەی کەی کردووە چۆن کردوویەتی ئایا هەموو هەناوبینەکە ئەنجام دراوە تا ئاخیری کۆڵۆن و ئەو بەشەی ڕیخۆڵە باریکە ئایا بە جوانی دەری سەیری دەوروبەری کۆم کراوە و ئایا ئەو پزیشکە بەڕێزەی کە نازۆری ئەنجام داوە درکی بەوە کردووە لە کاتی فەحسا کە ئەمە قڵیشی کۆم یا مایەسیری هەیە یان نا چونکە ئێمە دوو جۆر مایەسیریمان هەیە مایەسیری دەرەکی و ناوەکی کە زۆر ورد نەبیت جیازەکە زۆر پێشکەوتوو نەبێت ئەستەمە و بەتایبەتی قڵیشی ناو کۆم زیاتر بە فەحسی دەست پێش نازۆرەکە دەرەکەوێت مادەم خۆشبەختانە نازۆرەکەی پاک بووە گرێی نەبووە گۆشتی زیای نەبووە. عەلە ئەکسەر هیچ نابێ ان شاء اللە ئەو کاتە کۆمەڵە ڕێنمایی تایبەتی پێویستە نەخۆشە بەڕێزان. باشە کەواتە ئەو بینەرانەی تریش ئەوەی کەیانەوێ پرسیار بکەن ئەتوانن بفەرموون لە کۆمێنتەوە. با پرسیارێکی تۆزێک ئەوە بکەم کێ ئەتوانێ نازوڕ کا؟ لە ڕاستیا هەموو چ کەسێک. پسپۆڕیەک؟ بەڵێ پرسیارێکی زۆر بەجێیە. خۆی نازوری کۆڵۆن و نەشت با بڵێین هەناوبینی بە شێوەیەکی گشتی بۆ کۆئەندامی هەرس و جگەر ئەبێت پزیشکی پسپۆڕی ورد لە نەخۆشەکانی کۆئەندامی هەرس و جگەر و هەناوبینی ئەنجامی با. ئەم پسپۆڕە چۆن بەدەست ئەهێنرێت؟ عادەتەن کەسێکە کە دکتۆرای یەکەمی لە هەناوییا تەواو کردووە، دکتۆرای دووەمیشی لەو بەشە هێناوە. کەواتە دوو دکتۆرا و دوو بڕوانامەی دکتۆرای هەیە. دوو بڕوانامەی ئەبێ هەبێت. ئەمە لایەنە یاسایی و زانستیەکەیەتی، بەڵام خەڵکی پزیشکی بەڕێزی تریش هەیە کە نازۆر ئەنجام دەدەن کە ئەمە قسەی زۆر هەڵە. زانستیانەیە یان نا هەر ئەمەوێ بە یەک. لە ڕاستیا زانستیانە نییە، چونکە نازۆری نازۆرکردن هەر ئەوە نییە تۆ جیازەکە سۆندەکە بە دەستەوە بگریت و ئیشەکە کۆتایی پێ بێنی، کۆمەڵێک وردەکاری زۆری تیا، کۆمەڵێک تەکنیکی زۆری تیا، کۆمەڵێک خوێندنەوەی زۆری تیا، هەر ئەوە نییە بۆ نمونە تۆ گۆشتێک لە لە کۆڵۆنە لا ئەبەیت، ئەبێ بزانی بە چ تەکنیکێک لایەبەیت، چۆن لایەبەیت، کەی لایەبەیت، کە گۆشتەکەت لابرد دوای چەندێک نازۆری بۆ کەیتەوە، لە کوێ پشکنین وەرەگریت، ئەم هەموو وردەکاریانە بە پسپۆڕی ئەخوێنرێ و دکتۆر شارەزایی ئەبێ و پسپۆڕی تیا وەرەگرێت، هەموو کەس ناتوانێ جێبەجێی کات. کەواتە زانستیانە نییە ئەو هەموو نازوڕەی کە ئەکرێ. بە تەئکید، بە تەئکید وایە و ئەوە بابەتێکە یەکلا کراوەتەوە. زۆر باشە. پرسیارێکی تر ئەڵێ. بوونی گۆشتی زیادە لە ناو ڕیخۆڵە ئەگەر لاببرێت ئەگەری دروست بوونەوەی هەیە؟ لە ڕاستیا بە تەکید ئەگەری دروست بوونەوەی هەیە، بەڵام هیچ کەسێک و هیچ ئامێرێک و هیچ زانست نەگەشتووە بۆی کە تۆ بزانی ئایا ئەم ئەم گۆشتە کەی دروست دەبێتەوە چۆن دروست دەبێتەوە، بەڵام ئەوەی کە گرنگە تۆ چ کاتێک متابەعەیەکەیت و نازوڕەکەیتەوە بەپێی جۆری گۆشتەکەی، حەجمی گۆشتەکە، گرێکە با بڵێین، ئایا لە سانتێمێک زیاترە یان نا، پێکهاتەی گۆشتەکە چییە، خانەی شێرپەنجەی تیایە یاخود خانەکانی پێش شێرپەنجە وەکو dysplasia و metaplasia ی تیایە یان نا، ئایا ئەم گۆشتە لای ڕاستی کۆڵۆنە یا لای چەپە، ژمارەکەیان چەندە. ئەمانە هەمووی کاریگەری هەیە. ئەمانە هەمووی کۆمەڵێک هۆکارن بەیەکەوە شیکاری ئەکرێ و مناقەشە ئەکرێ دواتر قەرارەیات لەسەری پزیشکەکە دوایەوە قەرارەیت. باش وا گریمان ئەمڕۆ نازوری کۆڵۆنمان کرد و شکور عەیبی نەبوو دوای چەنێک ئەبێ دووبارە بکرێت؟ ئەگەر نازورەکە پاک بوو هیچ کێشەیەکی نەبوو ئەتوانی دوای 10 ساڵ نازور بکات واتە تا 10 ساڵی تر خۆشبەختانە پێویستی بە نازور زەمانە ان شاء اللە. باشە دکتۆر با بێینە سەر بابەتی نەخۆشی هاری کۆڵۆن. باشە لەگەڵ نەخۆشیەکانی تری کۆڵۆن ئەمە پێویست بە نازوڕ کرد نەکات؟ بۆ بە یەکێک بڵێ تۆ هاری کۆڵۆن یاخود گرژی کۆڵۆن؟ وروژانی کۆڵۆن هاری کۆڵۆن بەڵێ ئەگەر نیشانەکانی نیشانە مەترسیدارەکانی لەوانەی پێشوو کە باسمان کرد تیایا نەبوو لە خێزانەکەیا لە خاڵ و مام و پوور و خوشک و برایان نەخۆشی شێرپەنجە نەبوو تەمەنیشی گەورە نەبوو سەروو 45 ساڵ نەبوو. و کەم خوێن نەبوو کێشی دانەبەزبوو هەموو نیشانانی کە باسم کرد نامەوێت زیاتر باسی کەم پێویست ناکا بەڕاستی بیکا ئەو کاتەی کۆمەڵێک ڕێنمای تایبەت بە نەخۆشەکە ئەڵێیت لەوانە شێوازی گۆڕینی ژیان وەرزش کردن دوورکەوتنەوە لە نێرگەلە کێشان و جگەرە کێشان و مەشروب خواردن و گۆڕینی جۆری خواردن کۆمەڵێک خواردنمان هەیە کە کێشەی بەدهەرسی و غازات و ئازار و پێچی ناوسک دروست دەکا و دوورکەوتنەوە لە کۆمەڵێک خواردنی تر بەو شێوەیە سوود دەبینن، ئەگەر لەم بەمانەش سوودی نەبینی ئەو کاتە ئێمە دەست دەکەین بە چارەسەری تایبەت بە نەخۆشیەکە. زۆر باشە پرسیارێک باسی ئەوەی کردوە ئەڵێ هەموو کەس دەتوانێ هەناوبینی بکات بۆ دڵنیا بوونەوە لە تەندروستی خۆی واتە گەر یەکێک بە قەولی بەڕێزت خوار 45 ساڵیش بێ ئەکرێ داوای هەناوبینی کۆڵۆن بکا یاخود ئەگەر پێویست نەکا بۆی ناکەن؟ زۆر ئاساییە هەموو کەسێک ئەتوانێ هەیە بۆ نمونە زۆر حەزەکا زۆر گرنگی بە باری تەندروستی و جەستەی خۆیە یات حەزەکا نازۆر بکا هیچ کێشەیەکیشی نیە زۆر ئاسایە هیچ کێشەیەکی نیە جا من ئەگەر ڕێگەم بێ ئەمەوێ یەک دوو خاڵی ترم ماوە لە هەڵە تێگەشتنەکان هەڵە تێگەشتنی سێیەممان باس نەکرد ئەوەیە کە ئەڵێ دکتۆر من ئەترسم لە نازۆری کۆڵۆن بەرگەی هەموو ئازار و ناڕەحەتیە ناگرم ئەترسم نازۆری کۆڵۆنەکە عەزێتم با بەس خۆ حەقی خۆشێتی. بە تاکید وایە خۆی بەڕاستی هەبوونی هەیە یانی نازۆری کۆڵۆن لە هەندێک حاڵەتە ئازار دروست دەکات غازات دروست دەکات احتیمال یانی زۆر بە کەمی لە هەزارا دوو کەس تووشی خوێنبەربوونێکی زۆر کەمی کاتی بگرێ ببێت بەڵام خۆشبەختانە ئەمەش چارەسەری هەمووی چارەسەری هەیە. بە تەئکید لە ماوەی چەند سەعاتێکا بۆ ڕۆژەکا چارەسەرە. ئازارەکە زۆرە ئەوەی کە خەڵک باسی ئەکا یا ئەوەی کە خەڵک ترسی لێ هەیە بە. لە ڕاستیا بوونی ئازار لە کاتی نازوورا پەیوەستە بە کۆمەڵێک هۆکار و یەکەم. ئەو پزیشکە بەڕێزەی کە نازۆرەکە ئەنجام دەدات ئایا تا چەند شارەزایە لە ئەنجامدانی نازۆرە؟ ئەمە یەک. ئایا ئەو جیازی بەکارێنێ چۆنە؟ ئایا لە کاتی ئەنجامدانی نازۆرەکە بۆ فراوانبوونی ناوپۆشی کۆڵۆن ئۆکسجین بەکارئەهێنێ یا مادەی CO2؟ کامیان باشترە؟ بە تەئکید CO2 باشترە لەبەرئەوەی ڕێگەی هەڵمژینەوەی بۆ ناو چینەکانی کۆڵۆن زیاترە و ئازاری کەمتر دروست دەکات، خۆشبەختانە ئێمە لە ئێستایا بەکاری ئەهێنین. ڕێگەیەکی هۆکارێکی تر بریتیە لە پاکبوونەوە ڕیخۆڵەی نەخۆشەکە، زۆر جار نەخۆش وەکو پێویست دەرمانەکان بالضبط دەرمانەکانی بە باشی نەخواردووە، پاک نەبووە و ئامادە نەبووە بۆ نازوورەکە، ئەمە هەم خۆشی تووشی ئازارە بێ و هەم پزیشکەکەش وەکو پێویست ناتوانێت سەیری هەموو بەشەکان و هەموو پارچەکانی ڕیخۆڵە بکات. کەواتە ئامادەکاری هەیە گەر یەکێک بێوێ هاناوبینی کۆڵۆن بکات بێ چەند ڕۆژێک پێش ئەوە دەرمان و شت وەرگرێت. زۆر ڕاستە کۆمەڵێک ڕێنمایی تایبەت هەیە، کۆمەڵێک خۆ ئامادەکردن هەیە، لەوە ڕۆژی پێش ئەوە نابێ خواردنی قورس بخوا، ئەبێ ئەو مادە ئەو خواردنانە بخوا کە ڕیشاڵ و فایبەریان کەمە بە جۆرێک کە لە ڕۆژەکە 10 گرام زیاتر نەخوا وە کۆمەڵێک دەرمانی ئەیینە بۆی ناو ڕیخۆڵەی هەرەمی پاک بێتەوە دوو لە ڕووی جەنابتان لە پیسایی وە ئەمە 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 باشترە وەک لەوەی خوا نەخواست تۆ هەڵگری گرێ یاخود شێرپەنجەیەکی درێژخایەن بی کە هەموو ژیانت بخاتە مەترسیەوە کە نەتوانی چارەسەری پێویست وەرگری ئەو ئازارە بچێژی باشترە و ئەو ناڕەحەتی و ئەو برسێتیە توش بە باشترە وەک لەوەی خوا نەخواست توشی ئەگەر هەش بێ خۆ چارەسەری هەیە و ئیتر خۆ مەژیانیش بە تاکید وایە بە تاکید زۆر زۆر ڕاستە. دکتۆر پرسیاری تر هاتووە ئەڵێن گۆشتی زیایی هەبوو لای بردووە بەڵام ئێستا ناوبەناو سکچوونی هەیە و خوێن لەگەڵ پیسایەکە دانێت. کاک تۆراوەت لە ڕاستیا گۆشتی زیا لە ڕیخۆڵەیا لە کۆڵۆنا هیچ نیشانەیەکی نییە. باشە. ئێمە کە ئەڵێین هەموو کەسێک لە تەمەنی سەروو 45 ساڵەوە بەڕۆژ و نازۆر ئەنجام بات بۆ لابردنی ئەو گۆشتە زیایانەیە کە 99% زیاتریان هیچ نیشانەیەکیان نییە مەگەر زۆر گەورە بێت گۆڕانکاری هاتبێ بەسەر گۆشتەکە و خانەی شێرپەنجەی تیا تووش بووبێ و نیشانەکانی تیا دەرکەوتبێ. ئەم بەڕێزە پێم وابێ ئەو خوێن بەربوون و ئەو خوێن و ئازارە هیچ پەیوەندیەکی بەوەوە نیە، وا باشترە کە بەدواداچوونی تایبەت کە و سەردانی پزیشکی پسپۆڕ بکات. سەردان بکاتەوە. بە تەئکید. پرسیارێکی تر هاتووە ئەڵێن ناوبەناو خوێنێکی کاڵ دانێم. بەڵێ. ئەمە پێویستە کە هەناوبینی بکات 31 ساڵە تەمەنی. خۆی لە ڕاستیا وەکو باسمان کرد ئەبێ نەخۆشەکە کۆی نیشانەکانی مناقەشە بکا لەگەڵ پزیشکا، پزیشک بیبینێ، پرسیاری لێ بکا، فەحسی سەریری بۆ بکا، کۆمەڵێک فەحسی تری بۆ بکات. تۆ ناتوانی بە تەنیا ئەوە قەرار بێ، ڕەنگ بێت ئیلتیابێکی بەسیتی کۆڵۆن بێ، خواردنێکی خواردووە، ئەمیبایە کە شتێکە تووشی amoebiasis بووە، شتێک لە لەو واتە لەوانەیە هەوکردنێک بێت. لەواتە هەوکردنێکی کاتی. پرسیارەکەی ئەم مەبەستی ئەوەیە بە شێوەیەکی درێژخایەن ئەم حاڵەتە یانی ماوەیەکی زۆرە ناوبەناو خوێنێکی کاڵ دانێت. بەڕاستی ئەوە بێ سەردانی پزیشکی پسپۆڕ بکا و بە تەئکید پێویستی بە نازۆری کۆڵۆن هەیە. باش یەکێک هەر مەوزوعی ئەو ترس و دڵەڕاوکێیەی هەیە ئەڵێ ئەتوانم بە بەکارهێنانی دەرمانی یانی بە بەنج ئەم پشکنینی نازۆر ئەنجام بیرێ یا خۆشبەختانە ئێستا لە سلێمانیە لە زۆر شوێن بەنج بەکارێت دەرمانی ئازارشکێن بۆ نازۆر بەکارئەهێنرێت واتە بێ ئازارە بێت. زۆر لەسان 90 و زیاتریش بێ ئازارە و دەرمانی چاکمان هەیە ئێستا کە ئەتوانی بەکار بێنی خۆ هەم خواردنەوەی باشە هەم نەخۆشەکە زۆر ناڕەحەت ناکا و هەم تەکنیکەکە و جیازی زۆر پێشکەوتوو هەیە خۆشبەختانە. دکتۆر ئێوە تەنها نازوڕەکەن یا خۆتان بۆ ئەو ئەگەرە حازرەکەن کە لە ناو ڕیخۆڵایە گرێیەک گۆشتێکی زیادە شتێک هەبێ و یەکسەر لەو کاتەیا لە کاتی نازوڕکردنەکەیا بۆشی لابەرن واتە ئێوە تەنها پشکنین ئەکەن یاخود ئەشێ بەشێکی چارەسەرەکەش هەر لە هەمان کاتا بکرێ؟ بە تاکید ئێمە وەکو پشکنین نازوڕەکەین وەکو چارەسەریش گۆشتێکی زیای هەبێت لایەبەین و ئەینێرین بۆ موختەبەر شوێنێک برینێک هەبێ زەرعە و پارچەی لێ وەرەگرین و ئەینێرین بۆ فەحس ماسیری هەبێ ئەتوانین ئەڵقەی لێ بەین و باندینی بۆ بکەین. کەواتە چارەسەریش ئەکرێ لە ڕێگەی چارەسەریش ئەکرێ خوێن بەربوون هەبێ ئەتوانین کەوی بکەین. ئەو زەرعە خەڵک زۆر لێ ئەترسێ کە ئەڵێ ئەینێرم بۆ زەرع ئیتر. لە ڕاستیا خۆی وا باشترە هەر لە کۆڵۆن نا لە هەر شوێنێکا گومانت هەبوو پارچە وەرگری زۆر ئاساییە خۆی زۆر بچووکە یانی بە چاو نابینرێ نەخۆش وازانێ کاڵی زەرعانی بەشێکی زۆر لە ڕیخۆڵا کردووە بەس خۆی وا نییە پارچەیەکی زۆر بچووکە یانی مەسەلەی ملیماتە هیچ جێ ناگرێ واتە هیچ نە زەرەری هەیە نە ترسناکە نە کێشەی هەیە وا وا زەرورترە بەڕاستی. واتە ئێوە لەگەڵ هەموو هەناو بینیەکی کۆڵۆن و ئەگەر گەدەش بێت ئەشێ ئێوە زەرع وەرگرن؟ بە تاکید بە تاکید بۆ نمونە هەوکردنی درێژخایەنی گەدەی هەیە ئێمە پارچەی لێ وەرەگرین بۆی بزانین چ جۆرە هەوکردنێکە ئایا ئێمە 14 جۆر هەوکردنی گەدەمان هەیە بۆ نمونە بزانین بەکتریای H. pylori دروستی کردوە دەرمان دروست کردوە گەرانەوەی ترشەڵۆکی ڕێڕەوی زراو دروستی کردوە بەهۆی دەرمانەوە دروست بوە بە نەخۆشی بەهۆی نەخۆشی مەناعی و هەتا دوایی لە نازۆری کۆڵۆنیشا بە هەمان شێوە واتە. نەخۆش با بێنە سەر هەڵەی چوارەم حەزەکەم تەهای کەم لەگەڵ قسەکانە. نەخۆش ئەڵێ من ئەگەڕێم بەدوای بەدیلی نازورا من نایەم نازوری کۆڵۆن بکەم ئەچم فەحسی ترەکەم خۆ ئەم قسەیە لە ڕاستیا ڕاستە ئەتوانێ نەخۆش ئەشعەی تەنوری بکات کە ئەچێتە بری نازور بەڵام ئەمیش بە هەمان شێوە خۆ ئامادە کردنی بەو دەرمانانە بخوا ڕیخۆڵەی پاک بێتەوە بەڵام تۆ گەر خوا نەخواست گرێیەکت هەبێ گۆشتێک هەبێ خۆ بە ئەشعەکە ناتوانی لای بەری لە شوێنێکا پێویستت بە پارچە وەرگرتن بێ ناتوانی لای بەری وە لە کۆتاییشا بە شێوەیەکی گشتی 70% جێگرەوەی نازوری کۆڵۆنە، 100% نییە و کۆمەڵێک کاتی و شوێنی تایبەتمان هەیە کە ئەو ئەشعەیتە بەکارئەهێنین. زۆر باشە ئەوانەی کە نازوڕەکەن و گرێیەکیان هەیە لە سەدا چەندیان ئەکرێ لە کاتی خۆیان چارەسەر وەربگرن واتە هەر لە ڕێی هەناوبینیەکەوە گرێکەشیان بۆ لابرێ یاخود ئەوە حاڵەتێکی قورسە؟ خۆی ئەو بابەتە تۆزێک بابەتی پزیشکی پێشکەوتووە. ئەگەر هاتوو گرێکە کە تۆ سەیرت کرد تەبان پزیشکە پسپۆڕەکە ئەزانێت زۆر گەورە نەبوو گومانی ئەوەت نەبوو کە چینەکانی ناوەوەی ڕیخۆڵەی گرتبێت یاخود تۆ پێشتر کە فەحسێ بۆ کردووە سۆنەرێ بۆ کردووە باسی ئەوە ناکا کە خوا نەخواست گرێت هەیە لە جگەرە لە شوێنی ترا بڵاو نەبووبوو و بە کۆی نیشانەکانی لەو نەخۆشانە نەبوو کە ئەگەری بڵاوبوونەوەی هەبووبێت ئەو کاتە ئەتوانی لای بەری. تەبعەن پێش لابردنەکە ئەگەر زۆر گەورە بوو وا باشتر ڕاستەخۆ لای نەبەری ئەشعەی تەنوری بۆ بنێری فەحسی EUS ی بۆ بکەی بزانی چینی سێیەم و چوارەمی ڕیخۆڵەی گرتۆتەوە یان نا ئەگەر وا بوو بەڕاستی ناتوانی بە نازور لای بەری تەنها لە هەندێک حاڵەتی دیاریکراوە حەجمی گرێکە ئەبێ لە 2 سانتیم کەمتر بێت نابێ زۆر flat بێت ئەبێ بەرەو دەرەوە دەرپەڕی بێ یان کۆمەڵێک پزیشکەکە زیاتر ئەوە دەستنیشان ئەکات. بەڵام مەجالی تیا هەیە تەنانەت شێرپەنجەی سەرەتایی کۆڵۆن بە نازۆر لاببرێت. خۆشبەختانە. کۆتا ئامۆژگاری و زانیاری خۆتمان پێ بڵێی لەسەر بابەتی نازۆری کۆڵۆن. ئەوەی کە ئەمەوێ بیڵێم لە کۆتاییا ئەوەیە کە خۆتان ئەزانن لە کۆمەڵگەی کوردەواری خۆمانەوە زۆر لە بەتایبەتی لە سلێمانی و هەولێر زۆر بەداخەوە یانی شێرپەنجە زۆر بەربڵاوە. کە ئەمەش ئەگەڕێتەوە بۆ کۆمەڵێک هۆکار لەوانە شێوازی ژیانمان، لەوانە ئەو ژینگە پیسەی کە بەداخەوە تیایا ژین، لە نمونەی جگەرە کێشان و نێرگەلە کێشان و خواردنەوەی مادە کحولیەکان، قەڵەوی، نەجوڵان، شێوازی خراپی خواردن، خوی خراپی خواردن، زۆرخۆری و هەتا دوایی، کۆمەڵێک هۆکاری تریش هەیە، هۆکاری ژینگەیی و بۆماوەیی و ئەمانە. زۆر گرنگە هەموو کەسێک بە تەنگ خۆیەوە بێت، هەموو کەسێک کە تەمەنی 45 ساڵە هەستێ بە ئەنجامدانی نازوری کۆڵۆن بۆ ئەوەی خوا نەخواست ئەگەر گرێیەک هەبێت، ئەگەر شێرپەنجەیەکی سەرەتاییش هەبێت زوو فریای خۆی بکەوێت، ئەمە گەر نیشانەی نەبێت، ئەگەر نیشانە ئەو نیشانانەی کە باسمان کرد تیایا بێت زووتر بێت. زۆر باشە سوپاس بۆ بەڕێزت دکتۆر سەرکەوت ئومێد دەکەین کە هەموو لایەک و بینەرانی خۆشەویست دووربن لە هەموو گرفتێکی کۆڵۆن و ساخ و سەلامەت بن.